خوا صلی اللە علیە وسلم فەرموویەتی، فەرموویەتی زینا چاو زینا ئەکات، واتە چاو لە قەیامەتە بە زیناکار حسێب ئەکرێت. سەیری کردەوەی ئەم پیاو چاکانە بکەن، سەیری بکەن ڕۆژی قەیامەت دێن لاپەڕەکەیان پڕ بۆتەوە لە چاکە و لە حەسانات و لە بەردەم خوای گەورەیە تۆ و من و تۆ و ئەوانیش ڕای گیراون. دەی لاپەڕەی عەبدوڵڵای کوڕی مەسعود بێنن، دەی لاپەڕەی بن سیرین بێنن، دەی لاپەڕەی محەممەدی کوڕی واسع بێنن، دەی لاپەڕەی عەبدوڵڵای کوڕی عەباس بێنن. پاکە، خاڵیە لە تاوان، خاڵیە لە زینا، خاڵیە لە نەزەری حەرام. و ئێمەش ڕەشمان کردووەتەوە بە نەزەری حەرام، بەسەر مۆبایل بێ، بە ڕووبەڕوو بێت، لە زانکۆکان بێ، لە دایرەکان بێت، لە دەوام بێت، لە ناو بازاڕەکان بێت، لاپەڕە خۆمان ڕەش کردووە لە تاوانی حەرام و نەزەری حەرام. عبداللە کوڕی مەسعود ڕەزای خوای لەسەر بێ عاد رجلا ومعه رجل، عبداللە کوڕی مەسعود ڕەحمەتی خوای لێبێ، ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ، لەگەڵ پیاوێکە سەردانی نەخۆشی کرد. فرأى الرجل ينظر إلى إحدى نساء البيت، سەیری کرد ئەم پیاوە سەیری ئافرەتێکی لە ئافرەتەکانی ئەو ماڵە ئەکات. فقال عبد الله بن مسعود والله لو تفقأت عيناك كان خيرا لك، وەڵاهی چاوەکانت کوێر ببوایەن، کوێر کوێر ببوایەن زۆر لەو باشتر بوو کە ئەم نەزەرە حەرامەت کرد.